گفتوگۆ لەسەر بابەتێکەکەین کە بێگومان بابەتێکی زۆر گرنگە، ئەویش ئەوەیە کە کاتێک دایک و باوکێک کە جیا ئەبنەوە، ڕەنگە لە ڕووی تەبیعەت و لە ڕووی هەنێک بابەتی نێوخۆی خۆیانەوە بەیەکەوە نەگونجێن، جیابوونەوە ڕووئەدا لە بەینیانە. بێگومان لەم نێوەندە مناڵ هەیە. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەو کاریگەریە نەرێنیانە ئەکەین کە لەسەر مناڵ دروست ئەبێت لەم کاتەیا. بێگومان مناڵەکە کاتێک کە دایک و باوک جیا ئەبێتەوە، ئیتر لانە ڕەنگە هەر فەتەیە و لەلای یەکێکیان بێ، ڕەنگە ئەو خۆشەویستی و گەرموگوڕیەی کە پێشتر لە نێو ماڵێکا هەبووە هەمووان بەیەکەوە بە مناڵەکەیان بەخشیوە، ڕەنگە دواجار ئەم خۆشەویستی و گەرموگوڕیە نەمێنێ. بێگومان ئەمەش کاریگەری دروست دەکات لەسەر لایەنی هەڵسوکەوتی مناڵەکە، لەسەر لایەنی دەروونی مناڵەکە. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانا گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، با بزانین ئەگەر هاتوو دایک و باوکێک کارەکە گەشتە ئەوەی کە جیابوونەوە لە نێوانیانا ڕووبدا، بە چ شێوازێک ڕەچاوی ئەوە بکەن کە مناڵێک لە نێوانیانا هەیە، ئاگاداری ئەوە بن کە ئەگەر بە کەمترین شێوازیش بێ زیان بگا بە مناڵەکە لەم کاتە. بۆ ئەوەی کە گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە بکەین، میوانداری بەڕێز جیهاد عومەر ڕێشاویمان کردووە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. کاک جیهاد سڵاو لێ بێت و بەیانی باش. سڵاو لێ زۆر بەخێر بێی کاک جیهاد. بەخێر بێی سەرچاو. کاک جیهاد با هەر سەرەتا لەوە دەست پێ کەین، کاتێک کە دایک و باوکێک هەست دەکەن ئیتر ناکۆکییەکانیان گەشتووەتە ڕادەیەک ڕەنگە نەتوانن بەردەوامی بەو ژیانە خێزانییە بدەن کە پێشتر تیایدا ژیاون، لەم نێوەندەشا ئەگەر مناڵ هەبوو پێویستەکا بە باشترین ڕێگە کە زیان نەگا بە مناڵەکە، کەمترین زیان بگا بە لایەنی دەروونی مناڵەکە، بە لایەنەکانی تری مناڵەکە، پێویستەکا بە چ ڕێگەیەک ئەم جیابوونەوەیە لە نێوان ئەم دوو هاوسەرەیا ڕوو بدات؟ بەڵێ. لە زانستی کۆمەڵناسی خێزانا بابەتێکی زۆر هەستیار هەیە، دیاردەیەکی کۆمەڵایەتی هەستیار هەیە کە هەمیشە زانستی کۆمەڵناسی خێزان قسەی لەسەر ئەکا و با بڵێین جەخت ئەکاتەوە سەری و گفتوگۆی شارەزایان گفتوگۆی لەسەر ئەکەن ئەوەیە کە گرفتی جیابوونەوەی دایک و باوکە و ئەو گرفتە چۆن کاریگەری هەیە لەسەر مناڵ. ئێمە لە کاریگەری دروستبوون لەسەر مناڵ چەند ئەتوانین بیکەین بە چەند بەشێکەوە. ئێمە کاریگەری پەروەردەییمان هەیە، کاریگەری تەندروستیمان هەیە و کاریگەری دەروونی و کاریگەری کۆمەڵایەتی و کاریگەری ئابووری. ئەم پێنج کاریگەرییەمان هەیە کە لەسەر مناڵ دروست ئەبێت لە دوای جیابوونەوە. لەم پێنج کاریگەرییە من نامەوێت بچمە تەندروستی و دەروونییەوە چونکە ئیختیساسی من نییە، ئەگەر پزیشکێکی دەروونی ڕەنگە ئەگەر قسە لەسەر ئەوە بکات باشتر بیگەیەنێ. ئەمەوێت زیاتر جەخت بکەمە لەسەر ئەو سێ کاریگەریی تر کە کاریگەری پەروەردەیی و ئابووری و کۆمەڵایەتییە کە ئێمە ڕۆژانە لە دادگای باری کەسێتی وەکو توێژەری کۆمەڵایەتی ڕووبەڕووی ئەبینەوە. با لە سەرەتاوە لە باس لە کاریگەریە ئابوورییەکانی بکەم، ئەو کاریگەریە ئابووریانەی کە لەسەر مناڵ دروست ئەبێت لە دوای جیابوونەوە ئەوەیە کە مناڵ ناتوانێ ئەو عادەتەن مناڵ با بڵێین لایەنی ئابووری ئیعتیمادی ئابووری لەسەر دایک و باوکە و بە تایبەتی لەم وڵاتەشا ئیعتیمادەکە زیاتر لەسەر باوکە بە شێوازێکی گشتی نەک هەر هەمووی. کاتێ ئەم جیابوونەوە ڕوو ئەیا مناڵەکە کەوێتە تەنگژەی ئەوەی کە مەسرەف و خەرجی ئەو مناڵە بە باشی فەراهەم نایەت یا بە باشی جێبەجێ نابێ. ئەمە کاریگەرییەکی ئابووری با بڵێین خراپ لەسەر مناڵەکە دروست ئەکا. با بێینە سەر کاریگەرییە پەروەردەییەکە. کاریگەرییە پەروەردەیەکە دوو جۆری هەیە. جۆرێکیان ئەوەیە کە ئێمە لە ڕووی خوێندنەوە باسی لێ ئەکەین. ئەوە لە ڕووی پەروەردەی خوێندنەوە. ڕوویەکی تری ئەوەی پەروەردەی سلوکی، ڕەفتاری. کاتێک کە باس لە پەروەردەی خوێندن ئەکەین، مناڵە بە پێی توێژینەوەکان، ئەو مناڵانەی کە دایک و باوکیان لێک جیابوونەتەوە، ئەگەر وازیشی لە خوێندن نەهێنابێ، ئاستی خوێندنی لەگەڵ مناڵەکانی ئەو مناڵانەی کە دایک و باوکیان جیانەبوونەوە، ئاستی خوێندنی نزمترە و توانای وەرگرتن و قبوڵکردنی ئەو مەعلوماتەی کە مامۆستا پێی ئەیا کەمترە و لاوازترە بە حوکمی ئەوی گرفتانەی کە هەموومان ئەزانین کە لە ماڵەوە دروست ئەبێ و بە پێی توێژینەوەی دەرەوەی وڵات و لە کوردستانیش توێژینەوە کراوە کە ئەو مناڵانە زۆربەیان کە سەیری نمرەکانیان ئەکەی نمرەیەکی ئاست نزمی هەیە وەکو با بڵێین لایەنی مەیدانی ئێمە کاتێک لە دادگا سەردانی شوێنی نیشتەجێ بوونی دایک و باوکان ئەکەین بۆی بزانین ئەم مناڵە لە کێ نیشتەجێ بێ زیاد باشترە لەو لە ئەسنای ئەو کارەشا سەردانی مەکتەبەکان ئەکەین کاتێ ئەچین بۆ مەکتەبی ئەو مناڵە لەوێ دائەنیشین لەگەڵ مامۆستای خۆی یا بەڕێوەبەر یا توێژەری کۆمەڵایەتی ئەو قوتابخانە لەوێ بۆت دەرەکەوێت کە ئەم مناڵە لە چ ئاستێکی با بڵێین خوێندنایە و دەرەجەکانی زۆربەی ئەو دەرەجانەی کاتێ بەراوردم کردووە لەگەڵ دەرەجەی مناڵی ترا تا ڕادەیەک نزمتر بووە. ئەمە کاریگەری پەروەردەیی خوێندن. با بێینە سەر کاریگەری پەروەردەیی ڕەفتاری. ئەو مناڵانی کە دایک و باوکیان لە یەک جیابنەوە تا ڕادەیەک تا ڕادەیەک شەڕانگێزترە بن ناڵێین هەمووی بەڵام ئەمە بە پێی توێژینەوە کاتێ ئێمە باسی لە توێژینەوە ئەکەین حەتمەن عەینەیەک وەرەگری تۆ هەموو کەسەکان وەرناگری و لە ناو ئەم عەینەیە تۆ sample ێک وەرەگری لەوە چێ مەسەن 100 کەس وەربگری کاتێ بۆ دەرەکەوێ حەفتایان ئاوایە ئەو کاتە توانی گشتگیریەک بکەی لە لەسەر ئەو مەوزوعە لەبەرەوە ڕەفتاری توندوتیژیان هەیە. و ڕەفتاری ڕەفزکردنی بەرامبەرەکەیان هەیە، زۆر بە باشی لەگەڵ خەڵکانی ترا ناگونجێن، با بڵێین ئەو ئەو منداڵەی کە لەگەڵ دایک و باوکیایەتی کە فێری سڵاو و ڕێز و خۆشەویستی ئەبێ بۆ خەڵکی تر، ڕەنگە لای ئەم کەمتر بێ و کزتر بێ، ئەمە لە ڕووی پەروەردەییەوە. ئەگەر بێین بە خێرایش باسی ڕووە کۆمەڵایەتییەکەی بکەین، ئەو مناڵانەی کە جیا لە قۆناغی جیابوونەوەی دایک و باوکان، و دایک و باوکیان جیا بۆتەوە ئۆتۆماتیکی لایەنی کۆمەڵایەتی بەلای یەکێکیانەوە نزمە بێت یعنی کزە بێت لایەنی کۆمەڵایەتی لەگەڵ باوکەکە یا لەگەڵ دایکەکە حتمما ئەم منداڵە لە یەکێکیان نمێنێتەوە ئەو کاتە هەر لە باوکەکەەوە دەست پێ بکەین یا لە دایکەکەەوە دەست پێ بکەین ئەوە لایەنی کۆمەڵایەتی و پەیوەندی کۆمەڵایەتەکەی لەگەڵ ئەو کەسە کزترە بێ و نزمترە بێت کەمە کاریگەری خراپیە لەسەر پەیوەندی دایک و منداڵ یا پەیوەندی باوک و منداڵ. بێ لە ئەم لاوە پەیوەندی لەگەڵ کەسوکاری باوکەکە یا کەسوکاری دایکەکە ئەم پەیوەندیەشی کزە بێ چونکە بە حوکمی ئەوەی ڕەنگە هەندێ شت هەیە لە دەسەڵاتی خۆیان نیە و خۆی ناتوانێ بڕیار با لەوەی کە بچێ سەردانیان بکا یا بچێت بۆ لایان یا ئەسڵەن وای لێ هاتووە کە هەر خۆشی ئەویش بارگاوی بووە بەو جەوەی دایک یا باوکەکە نە حەز ناکا بچێ بۆ ماڵی کەسوکاری باوکی ئەو کاتە لە باپیرە بێ لە نەنکە بێ لە مام و برا و ئەوانە. با بێینەوە سەر هاوڕێکانی ئەم دایک و باوکە لە هاوڕێکانی ئەم دایک و باوکە بن جا ڕەنگە بڵێن جا من هاوڕێی بۆ چییە؟ نەخێر هاوڕێی دایک و باوک کاریگەری زۆر زۆر هەیە لەسەر مناڵ لەسەر لایەنی دەروونی گەشەی دەروونی مناڵ چونکە کاتێک کە منداڵ سێرەکات دایک و باوکی لەگەڵ هاوڕێیەکە تەبان، خۆشەویستن، ڕێزی یەکتری ئەگرن، ئەم مناڵەش هەست بەوە ئەکا کە ئەبێ ئەمیش لەم جۆرە ڕەفتارانە بکا بەرامبەر بە خەڵکانی تر. ئەمە زۆر بە خێرایی هاتمە سەرەوەی کە ئەم کاریگەریانەم باس کرد. بەڵێ. زۆر باشە دەستت خۆش بێ کاک جیاد، بەڵام لەگەڵ تەواوی ئەو لایەنانەی کە تۆ باست لێوە کرد زۆر کات ئیتر ئەو دایک و باوکە هیچ چارەسەرێکی تریان نییە جگە لە جیابوونەوە، جیابوونەوە بە باشترین چارەسەر ئەزانن. لەو کاتانەیە دایک و باوک چی بکات بۆ ئەوەی ئەو کاریگەریە نەرێنیانەی لەسەر زۆرێک لەو لایەنانەی کە تۆ باست لێوە کرد کەمتری کاتەوە لەسەر مناڵەکەیان ئەبێت چی بکەن چ هەنگاوێک بنێن؟ بەڵێ. هەرچەندە من بەش بە حاڵی خۆم جیابوونەوە بە باشترین چارەسەر نازانم، ڕەنگە باشترین بەڵێ بەڵێ باشترین چارەسەرە بۆ من وەکو پیاو کە لەگەڵ ژنەکەما کێشەم هەیە باشترین چارەسەرە بۆ خێزانەکەم کە لەگەڵ منا کێشەی هەیە. ڕەنگە هەنێ جاریش بۆ مناڵەکە بەو شێوازە بێت ئەگەر دەنگە دەنگێکی زۆر ناخۆشیەکی زۆر بەردەوامی هەبێت لە ماڵەکە. مەفروزە نەبێت مەفروزە ئێمە ئەوەندە وەکو ئەڵێن ئەوەندە گەشەمان کردبێت لە ڕووی سلوکی و ڕەفتاریەوە کە پێمان ئەڵێن پیاوی ماڵەکە پێمان ئەڵێن ژنی ماڵەکە مەفرۆزە ئەم دەنگە دەنگە دروست نەبێ نا ئێمە گەر قسە لەسەر بکەین دەنگە دەنگ دروست بێ بۆ خۆشیان خراپە نەک هەر بۆ مناڵەکە ڕاست. لەبەرئەوە کاتێک کە ئێمە قسە لەسەرەوە کەین قەیناکە ناچاریە با بڵێین ناچاریە ئەبێ جیا ببنەوە ئەم دوانە کەواتە ئیتر ئەبێ لێرەوە چی بکەی لێرەوە کاتێ تۆ ناچاری جیا بیتەوە بێ چی بکەی گرفتەکە لەوایە ئەوانەی کە زۆربەی ئەوانەی کە ناتوانن لەگەڵ بەرامبەرەکەیانا ئیدارە بکەن، ئیتر من ناڵێم خەتای کێیە، ئێمە ئەڵێین هەردووکیان، باس لە هەردووکیان ئەکەین، ناتوانن ئیدارەی ماڵی خێزانداری بکەن، زۆر بە زەحمەت تۆ ئەتوانی پیان ڕابگەینی کە دوای جیابوونەوەشت ئەبێ ڕەفتارت ئاوا بێ و ئاوا بێ، چونکە ئەو لە کاتی ژن و مێردایەتییەوە نەیتوانیوە سلوکێکی گونجاو بنوێنێ لەگەڵ هاوسەرەکەیا، لەگەڵ خێزانەکەی، لەگەڵ ژنەکەی یا لەگەڵ مێردەکەیا، ئیسە من چاوەڕێی چی لێ بکەم لە دوای جیابوونەوە بتوانێ ئەو ڕق و با بڵێین ناخۆشی کە لەگەڵ ئەم پیاوە هەیبووە یا لەگەڵ ئەم ژنە هەیبووە بیشارێتەوە و لە بەرامبەر مناڵەکە باسی نەکا. باشە قەیناکە با ئێمە هەندێ ڕێنمایی هەر بەین، تەمان ڕێنمایی هەر هەیە. کاتێک کە ژن و مێردێک لێک جیا ئەبنەوە سەرەتا ئەبێ دوو شت لەیەک جیا بکەنەوە. دایکایەتی و باوکایەتی زۆر جیاوازە لە ژن و مێردایەتی. کاتێک کە ئێمە کاتێک کە مێردێک خراپە مامەڵەی لەگەڵ ژنەکەیا مەرج نییە باوکێکی خراپ بێ بۆ مناڵەکەی. کاتێک کە ژنێک. مامەڵەی خراپە لەگەڵ مێردەکەیا، مەرج نییە دایکێکی خراپ بێ بۆ مناڵەکەی. گرفت لەوایە ئێمە لە دادگا زۆر ڕووبەڕووی ئەوە ئەبینەوە کاتێک کە دا یەن بۆ دانیشین لە دەعوای بینینی مناڵا دانیشین لەگەڵیانا ئەڵێ بەسەن بۆنە یەکێ لەو پرسیارانەی کە ئەیکەین بۆچی ڕێگریەکەی لەوەیە مناڵە باوکەکە ببینێ یا مناڵە دایکەکە ببینێ باسی پەیوەندیەکانی خۆیم بۆ ئەکا لەگەڵ ژنەکە کە چی کردوە بەرامبەری چی ڕووی یاوە ئەمە وا ئەکا تۆ سیری ئەکەی لەمە تێئەگەی ئەم کەسە ژن و مێردایەتیەکەی تێکەڵ کردوە لەگەڵ دایکایەتی و باوکایەتیەکەی دایکایەتی و باوکایەتی زۆر جیاوازە لە ژن و مێردایەتی دوو ئیتیجاهی زۆر جیاوازن دوو پەیوەندی زۆر جیاوازن ڕەنگە ئینسان ئەگەر سەیری مەسەلەن بۆ نمونە سەیری پیاوێک بکا کە توند و تیژە بەرامبەر خێزانەکەی کاتێک کە ئەچیتە ناواخنی ژیانیەوە سەیرەکەی زۆر میهرەبانە بەرامبەر مناڵەکانی و دایکێک کاتی سەیرەکەی لەگەڵ مێردەکەیا ڕەفتارێکی ناجۆری هەیە کاتێک کە سەیرەکەی لەگەڵ مناڵەکانیا زۆر تەبایە و زۆر هینە ئینجا خاڵێکی تر ئێمە مناڵ هەست بەم شەڕانەی ئێمە ناکا کاتێ من با نمونەی خۆم نەهێنمەوە کاتێ ژن و مێردێک کێشەیان بۆ دروستە بێ شەڕ ئەکەن مناڵ لەناو ئەم شەڕا ناژی نازانێ هۆکارەکەی چییە و تا لەوە تێئەگا خەتای منە یا خەتای ئەوە زۆری پێ ئەچێ و ڕەنگە ئەسڵەن هەر تێش نەگا لەوەی خەتای کێیە زۆر مناڵ هەیە لە لای ئێمە کە دانیشن هەندێ پرسیاریان لێ ئەکەم ئەڵێم مەسەلەن بۆ نموون تۆ چۆن تێئەگەی لەم مەوزوعە مەسەلەن بۆ نموونە گرفتەکە لە کوایە ئەڵێ وەڵا خەتای هەردووکیانە ئەها یا ئەڵێ وەڵا هەردووکیان باشن بەس نازانم بۆچی ناگونجێن کەواتە ناتوانێت تەرکیز بکا لەسەرەوەی ئەم گرفتانە باش هی کێیە. کاک جیاد زۆر کات ئیتر لەو کاتانەیە کە دادگا بڕیاری ئەوایە ئەم دوو هاوسەرە باش لێک جیا کاتەوە بەڵێ. کاتێکیان بۆ دانێ بۆ نموونە مناڵەکە ئەگەر لای دایکەکەی بێ کاتێک بۆ باوکەکە دانێت کە لە هەفتەیەکا بۆ نموونە چەند جارێک بیبینێت چەند کاژمێرێک لای باوکی بێت بەڵام بەر لەوەی کە بۆ نموونە بێنە دادگاکان ئەبینی پێنج شەش مانگ بۆ نموونە ئەم دوو هاوسەرە لە یەک دوور کەوتوونەتەوە تەنانەت دەگاتە ساڵیش ئەو مناڵانەی کە فامیان کردۆتەوە ڕەنگە ئەگەر مناڵەکە لای دایکی بێ بیری باوکی بکات داوای باوکی بکات لەو کاتانەیە ئەبێت چۆن مامەڵە بکرێت چونکە بەڕاستی ئەو مناڵە گوناحی چیە لە سۆزی باوکایەتی بێ بەش بێت. بەڵێ ئەوە یانی گرفتێکی گەورەیە کە ئێمە ڕۆژانە ڕووبەڕووی ئەبینەوە دایک و باوک ئەبێ ئەوە بزانن کە پێویستی باوک بۆ مناڵ پێویستی دایک بۆ مناڵ وەکو پێویستی جل و بەرگی سەر و خوارەوە وایە یەعنی دایک و باوک بۆ مناڵ ئەگەر یەکێکیان جلی سەرەوە بێ یەکیان جلی خوارەوە بێ ئەم جیسمە ئەم بەدەنە ئەم لاشەیە پێویستی بە هەردوو جل و بەرگەکە هەیە ئەگەر ئەم جل و بەرگەی سەرەوەمان زۆر تۆکمە بێ و زۆر جوان بێ و زۆر ڕێک و پێک بێ و لە سەرما و گەرماش بمان پارێزێ ئەکرێ ئێمە بەس بەو جل و بەرگەی سەرەوە بچینە دەرەوە ناکرێ ئەسڵەن ناشرینە لەوەچێ خەڵک بەردمان تێگرێ بڵێن تێک چووە ئەی ئەگەر جلی خوارەوەمان زۆر پانتۆڵێکی کەشخە بێ و زۆر جوان بێ و زۆر لە هەموو شتێک بمان پارێزێ کە هەندێک وا ئەڵێن ئەڵێ دایکەکە ئەڵێ من خۆمی پارێزم لە هەموو شتێک ئێستا لە لای من وەزعی باشترە باوکەکە وا ئەڵێ جاری وایە ئەگەر وا بیر بکەینەوە کە ئەم پانتۆڵەی خوارەوە تەنها کافیە بۆی من ئیتر پێویست بە جلی سەرەوەم ناکا ئەوەش هەر دیسانەوە ڕەنگ خەڵک پێمان ئەڵێن تێک چووە و ئەم جیسمە ناتوانێ پارێزگاری لە خۆی بکا. لەبەرئەوە دایک و باوک وەکو جل و بەرگ وان بۆ منداڵ. ئەبێ هەردووکیان، دایک و باوکەکە پێویستی بە هەردووکیان هەبێ. ڕەنگە من پێویستیم بە خێزان نەبێ، ڕەنگە لە ڕۆژێک لە ڕۆژان، لە لەحزەیەکا، لە مەسەلەن لە ساتێکا بتوانم بەبێ خێزانەکەم بژیم یا بتوانم بەبێ خێزانەکەم ئەرکی خۆم بەرم بەڕێوە. وە ڕەنگە خێزانم بە هەمان شێوە مامۆستایە و هیچ پێویستیەکی ئابووری بە من نییە وانە یا مەسەلەن لە شوێنێک کارێکەکە هیچ پێویستێکی بە من نییە ڕەنگە بتوانێ بە بێ من بژی و بە بێ من ئەسڵەن گرفتی دەروونیش و کۆمەڵایەتیشی بۆ دروست نەبێ ئیحتیمالە بەڵام منداڵ وا نییە بە بێ دایک و باوک بە بێ هەردووکیان گرفتی زۆر خراپی بۆ دروست ڕەنگە زۆر کات ڕق ئەستوری خۆمان بە مناڵەکە دەرببڕین بڵێین بۆ نموونە ئەوە چەندین مانگە ئەو باوکە داوای مناڵەکەی نەکردووە ئێستا بۆ نموونە من بڵێم مناڵەکەت حەزەکا بیبینێ وەکو چۆن ئەڵێی ئەڵێ بۆ نموونە من تەنازول بۆ ئەوە ناکەم یانی وەکو تەنازول تەماشایەکەن مناڵەکە ئەکەنە قوربانی بەڕاستی کاک جیاد. بەڵێ جا ئەوەنە گرفتەکان گەورەن من ئەوەندە شتم لە مەحکەمە ئێستا نازانم لە کوێوە دەست پێ بکەم ئەوەندە ئێستا نازانم ئێستا ئەمەوێ خێرا بێمە سەر باسی کەسوکاری دایک و باوک کە چەند با بڵێین حاڵەتێکی نەرێنین یا با بڵێین خاڵێکی نەرێنین لە ژیانی دایک و باوکایەتی مناڵە کەسوکاری جاین جاری وایە دایکەکە جاری وایە باوکەکە هیچ گرفتێکی نییە لەوەی کە ئەم ئەم دایکە یان باوکە مناڵەکە ببینێ و بچێ بۆ لای بەڵام کەسوکارەکەی بەڵێ کەسوکارەکەی مەسەلەن ئەڵێن جا تۆ چۆن ئەیتە دەست ئەو چۆن ئەوە مامەڵەی ئاوا بوو لەگەڵتا چۆن ئەم مناڵە خەیتە لای ئەو یانی ئەوەندەی جاری وایە دایک. دایک و باوکی ژن و مێردەکە یەعنی نەنک و باپیر یا پوور جاری وا هەیە ئەوەندەی ئەوان تەداخول ئەکەن ڕەنگە ژن و مێردەکە خۆیان تەداخول نەکەن ئەوە گرفتێکی زۆر گەورەمان هەیە لە لە دادگا کە ئەوە تووشی ئەبین. ئێمە با بێینەوە سەر ژن و مێرد خۆیان یا با بڵێین با باشتر بڵێین بێینەوە دایک و باوک سەر دایک و باوک خۆیان هەندێ ڕەفتار هەیە دایک و باوک ئەینوێنن لە دوای جیابوونەوە کە ئەمە زۆر خاڵێکی با بڵێین خراپ ئەم کاریگەریانی کە باسمان کرد لەسەر مناڵ دروستەکە لەو شتانەی کە ئێمە ئەتوانین باسی کەین ئێستا کە کەیکەن قسەکردنە دەربارەی ئەوی تر. مەسەلەن مەجلیس دروست ئەکەن دائەنیشن باسی گرفتە خێزانیەکان ئەکەن باسی ئەوە ئەکەن کە یانێ بە حسابی خۆیان ئەیانەوێ پەیوەندی ئەم ژن و مێردە چارەسەر کەن لە ناو ئەو مەجلیسان بە ئامادەبوونی مناڵەکە سەیرەکەی کۆمەڵێک قسە بەرامبەر ئەوی تر کراوە کە ئەم مناڵە هەمووی لە مێشکیا ئەچەسپێ ڕەفتاری ئاوای نواند ئاوای کرد ئاوا لێی یام ئاوا ڕەزیلە ئاوا دڵ پیسە ئاوا خیانەتەکا ئەمانە هەمووی ئەچێتە ناو مێشکی ئەم مناڵەوە کە بۆ ئەو کاریگەری خراپی هەیە. جا ڕەنگە هەندێکیان پێمان ئەڵێن ئەڵێن ئاخر ئەبێ ئەم مناڵە من ئەم مناڵەی من ئەبێ باوکی بناسێ ئەبێ دایکی بناسێ کە ئەوە ئەوە شتێ بەلای منەوە شتێکی خۆهەڵخەڵەتێنەرە بۆ ئەوەی بۆ ئەوەی تۆ بتەوێ ئەم مناڵە لەبەر چاوی ئەم باوکە لەبەر چاوی ئەم مناڵە بخەی ئەچی ئەم شتانە باسەکەی و بۆ ئەوەی دایکەکە لەبەر چاوی بخەی ئەچی ئەمانە باسەکەی مەسەلەن یەکێ لەو شتانی کە باسیەکەن مەسەلەن بۆ نمونە قسەکەن لەسەر ئەوەی کە باوکت لەوەتی هەیە هەروا بۆ باوکت ناگۆڕێ جا ئەمە جاری وایە لە کاتی سەردانەکانا ڕوەیە کاتێک کە مناڵەکە سەردانی باوکەکە ئەکا کە ئەگەڕێتەوە مەسەن مناڵەکە باسی شتێکەکە ئەڵێت باوکم ئاوای کرد ئەڵێ باوکە هەروا بوو کاتێ لەگەڵ منیشا بوو هەروا بوو یا دایکەکە کە گەڕێتەوە بەلای باوکەکە ئەڵێ دایکم ئاوای کرد یا دایکم لەگەڵ فڵانە کەسا قسەی کرد ئەڵێ کورە وازی لێ بێنە ئەوە دایکت هەروا بووە ئەوە بە من و تۆ ناگۆڕێ یا مەسەن بەسیترین شت کە ئەیڵێن ئەڵێ پێم خۆشە تۆ ئاوایت وەکو باوکت نیت حساب مەدحی مناڵەکەیەکە یا پێم خۆشە تۆ ئاوایت زۆر باشی وەڵا تۆ وەکو دایکت نیت ئا ئەمانە ئەم قسانە یا جاری وا هەیە ئەگەر کردارێک لە مناڵەکەیا هەبێ سەرزەنشتێکە بەڵێ. ئەڵێ باوکیشم وا بوو. باوکیشی وا بووە ئەوە دایکیشت هەر دایکیشت هەر ڕەفتاری وا بووە ئەمە لە باو لە باو باپیرانەوە بۆت ماوەتەوە ها جاری وای هەنگاوە نێ بۆ بۆ ئەوی تریش جا ئێمەمانە لە دادگا زۆرە بیستین کە باوکەکە سکاڵای ئەوە ئەکا کە ئاوای پێ وتووە بەرامبەری باش جا جا عەفوم کە خاڵێکی تر قسە گێڕانەوە زۆر خراپە قسە گێڕانەوە قسە هێنان و بردن لە بەینی دایک و باوکا ئیتر ئەم مناڵە فێری با بڵێین فێری درۆ کردن ئەبێ فێری ئەوە کە چۆن شت بگێڕێتەوە بۆ دایک و باوک. باش کاک جیاد بێگومان کە جیابوونەوە ڕووەدا ڕاستەوخۆ ڕەنگە دوو پەروەردەیش لە مناڵەکەیا ڕووبدا چی بکرێت تاوەکو بە ڕادەیەکی زۆر کەم ئەمە بە مناڵەکەوە دیار بێت چونکە زۆربەی کات ئێستا لە وتەکانتا ئاماژەت پێکرد دەوروبەرەکە، خێزانی هەم باوکەکە و هەم دایکەکەش تەدەخولێکی زۆر دروست دەبێ لەلایەن هەردوو لایەنەوە، خۆ ئەگەر مناڵەکە لەم نێوەندەیا لەلای هەر کامێکیان بێ بێگومان ڕەنگە لەلایەن خێزانەکانیانەوە ماڵە نەنک و باپیرەکانیانەوە نازێکی زیاد لە پێویستی پێ بدرێ. یەکێک لە هۆکارەکانی دوو پەروەردەیش کە بەردەوام جەختی لەسەر ئەکرێتەوە ئەوەیە کە نازپێدانی زۆری مناڵ لەم کاتەیا پێویستە کا دایک و باوک چۆن ئاگاداری ئەم بابەتە بن؟ جا ئەوە دیسانەوە هەر حاڵەتێکی ترە کە ئێمە زۆر ڕووبەڕووی بینەوە، دایکەکە ئەڵێ من وەڵایی بۆیە نایەڵم یا ڕێگری ئەکەم زۆر نایەڵم لەبەرئەوەی دوو پەروەردە ئەبێ یا باوکەکە وا ئەڵێ. ئەمەش دیسانەوە هەر خۆخەڵەتاندنە چونکە دوو پەروەردە بوون لەم وڵاتە حاڵەتێکی تەبیعیە کە ئێمە کە ژن و مێردیشین بەیەکەوە نەک دوو پەروەردە ئەبێ مناڵمان سێ پەروەردە و چوار پەروەردە و پێنج پەروەردە ئەبێ خۆمان پەروەردەیەک ئەکەین خێزان پەروەردەیەک ئەکا تەلەفزیۆن پەروەردەیەک ئەکا کەسوکاری من کەسوکاری ئەو هەر یەکی و بە نەوعێک پەروەردە ئەکا لەبەرئەوە کاتێک کە بەیەکەوەین ئەم پەروەردە جۆراو بە جۆرە دروست ئەبێ بۆ مناڵ کاتێ جیا بینەوە نابێ دەست بگرین بەوەی کە وەڵا مناڵەکەم بۆیە دوو پەروەردە نەبێ ناینێرم بۆ لای ئەو یا با پێویست نەکا بچێ بۆ لای دایکی بۆیە دوو پەروەردە نەبێ. دوو پەروەردە بوون لە لە حاڵەتێکا دروست ئەبێ لە حاڵەتی درۆ کردن لەگەڵ مناڵا زەم کردنی ئەوەی تر زەم کردنی ئەوی تر ئەمەی تر دوو پەروەردەیی دروست ئەبێ. لەبەرئەوە نابێ بیەڵی تۆ لە لای خۆتەوە ئەم دوو پەروەردەیە دروست بێ بەو ڕێگایانەی کە ئێمە باسی ئەکەین نەک بەوەی کە ئەینێری تۆ بۆ ئەوێ لەوێ پەروەردەیەکی تر ئەبێ. گرفتێکی تر خاڵێکی تر کە زۆر خەتەرە لە ژیانی ژن و مێردا بە تایبەتی ئەمانە دایکەکان گیرۆدەن بە دەستیەوە کاتێ مناڵ تەبعەن عادەتەن مناڵ لای یەکێکیان کە ئەمێنێتەوە زیاتر ئەمێنێتەوە تامەزرۆی بینینی ئەوی ترە. کە ئەچێ بۆ لای باوکەکەش لەبەرئەوەی تامەزرۆیەتی با بڵێین نازێکی زیاتری ئەیاتێ ئەسڵەن نەک هەر نازێکی زیاتر مەسرەفێکی زیاتری بۆ ئەکا مەسەلەن بۆ نمونە ئایپادی بۆ ئەکڕێ. مۆبایلی بۆ ئەکڕێ کە ئەمە لە توانای دایکەکە نیە دوای کە مناڵە چێتەوە بۆ لای دایکەکە ئەم خۆشگوزەرانیە با بڵێین ئەم ڕەفاهیەتە لای دایکەکە دەستی ناکەوێ ئەو کاتە دایکەکەی تا ڕادەیەک لە بەر چاوێکە باوکم ئەوەم بۆ ئەکا تۆ ئەوەم بۆ ناکەی یا بە عەکسەوە جاری وایە دایکەکە بۆی ئەکا باوکەکە ناتوانێ بیکا ئا ئەمە لەمە ئالەرا دوو پەروەردەیی دروست ئەبێ کە ڕەفتاری مناڵەکە وای لێ کە یەکێکیانی لەبەرچاو کەوێ لە بەرامبەر ئەوی تریان. زۆر باشە دەستت خۆش بێ ئومێد دەکەین هیچ مناڵێک بێ بەش نەبێ لە سۆزی هەم دایک هەم باوک.